پاریو دستر سروکی سنتری لکولنو استراتیجی چه تین شتیمانی کردستان پیوای دستی وردانی سربازی سپای ترکیه لعراق و سوریا کلالان پارلمانی ولاته و پستند کراوه زیادر منوری که سیاسی به با سرنز راکشانی امریکا و هاوپیمانان با پیشاندانی زدیبونی ترکیه لازنگی دشباده عجده روشه کرده و ترکیه هل داده اون نو چه پار زراوی که گلالی کردوه للایک بو نشتجیه کردنی آورکانی سوریا لخوره و بکاری بینه تو کردلو نو چه در بکاتو آرامی نو چه که بشوینه للایکی دیگه و کوپیگه یک بو روخاندنی بشارست بی خط خزمتی اپوستانی سوریا و برێرەکەی پەرلەمانی تورکیا بە دەستێوەردانی سەربازی سوپای تورکیا لە عێراق و سووریا لێکدانەوەی جیای لە نێوەندە سیاسی و ڕۆژنامەوانیەکاندا لێکەوتەوە. فەرید ئەسەسەر لێپرسراوی سەنتەری لێکۆڵینەوەی ستراتیژی سەبارەت بەو بڕیارە ئاشکرای کرد. پێشتر حکومەتی تورکیا دوو بڕیاری هاوشێوەی دابوو بەڵام کاری پێنەکراوە. ئەگەری ئەوەش هەیە ئەم بڕیارە کاری پێنەکرێت و پێی وایە کە زیاتر مانۆڕێکی سیاسی بێت بۆ سەرنج ڕاکێشانی ئەمریکا و هاوپەیمانان بۆ پێشاندانی جددیبوونی تورکیا لە جەنگی دژ بە داعش. من پێم وایە ئێمە لە هەرێمی کوردستان پێویستمان بە هاتنی شکایەت سەرۆکی نیە. هەرێمی کوردستان پلانی یەکی ناوچەکان خۆی بپارێزێت و ئێستا لە قۆناغی پێشڕەویدایە. دوێنێ بوو فێرێ بوو هێزی پێشمەرگە توانی دەست بەسەر ڕۆبی عەدا بگرێت لەگەڵ هەندێک لە خێڵەکانی ناوچەکە و بەرنامە شەیەکە ئەگەر لێپرسراوی سەنتەری لێکۆڵینەوەی ستراتیژی پێشیوایە هەرێمی کوردستان پێویستی بە سوپای تورکیا نیە چونکە لەسەر ئەرز و مەیدانی جەنگ سەلماندوویەتی پێویستی بەو سوپایە نیە. پێشیوایە هەرێمی کوردستان دەبێت هەڵوێستی وەکو حکومەتی عێراق ڕوون بێت و بە ئاشکرا ڕایگەیاند کە پێویستی بە سوپای تورکیا نیە. و دوو ئەرچیشیان داناوە بۆ ئەو ناوچە. یەکێکیان بریتیە لە نیشتەجێکردنی ئاوارەکان ئاوارە سووریەکان کە چونەتە ناو تورکیا و ئەوەی تریشیان بریتیە لە بەکارهێنانی ئەم ناوچە بۆ ڕخاندن ڕژێمی ئەسەد و بۆ ئەوەی ئۆپۆزسیۆنی سووریا دەیسوودمەند بێت. ئەگەر لە هەردووچی وربینەوە نزیکەی بە لێدوانی خودی لێکستاوانی تورک 1,500,000 ئاوارەی سووری هەیە لە ناو تورکیا. ئەگەر ئەوە نەبەستیان ئەوە بێت ئەو 1,000,000 ئاوارەیە بێننە ناوچە پارێزراوەکە بە دڵنیاییەوە ئەمە نیوەی ژمارەی کوردی باکووری سووریا ئەبێت و ئەمان مەبەستیشیان هەیە. مەبەستیشیانە کە ئەوانە لە تورکیا نەمێنن بێنەوە بۆ ناوچەکانی ناوچە کوردنشینەکانی سووریا. دوێنیشیان کە هێزەکانی ئۆپۆزسیۆن بێنە ئەم ناوچە پارێزراوە بە دڵنیاییەوە ڕەنگە تووشی کێشە بن لەگەڵ کەیەدا و شەڕ دروست ئەبێت لە بینی کورد و لە بینی هێزەکانی تر و ئەمە ترک خۆشی لەوە ئەچێت بەرنامەیەکی هەبێت بۆ تێکدانی ئاسایشی ئەم ناوچێت. سەبارەت بە پرۆژە بڕیاری ناوچەی پارێزراو کە تورکیا گەڵاڵی کردووە فەرید ئەسەسەر دڕوونی کردەوە. تورکیا هەوڵ دەدات ئەو ناوچەیە لەلایەک بۆ نیشتەجێکردنی ئاوارەکانی سووریا نەخۆراوانی شەجێ بکات و کورد لەو ناوچەیە دەربکات. لەلایەکی دیکەشەوە وەکو ناوچەیەک بۆ ئۆپۆزسیۆنی سووریا بۆ ڕوخاندنی بەشار ئەسەد بەکاری بهێنێت. ئەسەسەر بە دووریشی نەزانی ئەگەر ئۆپۆزسیۆنی سووریا لەو ناوچەیە بێت شەڕی نێوان یەپەگە و ئۆپۆزسیۆن ڕووبدات. ئەسەسەر دەڕوونیشی کردەوە هەرچەندە حکومەتی هەرێمی کوردستان تا ئێستا هەڵوێستی بەرامبەر بەو بڕیاری تورکیا ئاشکرا نەکردووە بەڵام دەبێت کوردستان بەڕوونی بڵێت پێویستی بەو سوپایەی تورکیا نیە. ڕاشی گەیان پرسی کۆبانێ پرسێکی نەتەوەییە و هەموو کوردستانی پێوە پەیوەستە و هەڵوێست و ستراتیژی کورد بەرامبەر بە تورکیا دیاری دەکات و ئەگەر فریای کۆبانێ نەکەون دەبێت کوردستان سیاسەتێکی دیکە بگرێتە بەر.